فشارەکان لە ستانی جۆرجیای باشووری ئەمریکا لە زیادبووندایە و تێیدا دیموکراتەکان و کۆمارییەکان هانی هاوڵاتیان دەدەن لە 14 ی دیسەمبەرەوە دەست بە دەنگدان بکەن لە دوو کێبڕکێی هەڵبژاردنەوەدا. ئەنجامی هەڵبژاردنەکە کە بڕیارە لە پێنجی مانگی یەکدا بزانرێت ئەوە دیاری دەکات کام پارتی سیاسی لە ئەنجومەنی سەناتی ئەمریکا دەبێتە زۆرینە. گرنگی لەم هەڵبژاردنەدا کۆنترۆڵکردنی ئەنجومەنی سەناتی ئەمریکایە، ئەوەش لە ڕاستیدا واتای کۆنترۆڵکردنی ئەم وڵاتە دەگەیەنێت. ئەم هەڵبژاردنە تایبەتە لە جۆرجیا دەرەنجام و ڕێڕەوی سەرۆکایەتی بایدن دیاری دەکات، هەروەها کە ئایا جۆ بایدن و کامڵا هاریس دەتوانن لە ڕووی تەشریعییەوە هەموو بەڵێنەکانی داویانە بەجێیان بگەیەنن. بەلای کۆماریەکانەوە هەستی تێکەڵ هەیە بەرامبەر پاک و بێگەردی سیستمی دەنگدانی ستانەکە، ئەمەش دوای ئەوەی جۆ بایدنی دیموکرات و جێگری سەرۆکی پێشوو بە نزیکەی 12 هەزار دەنگ ستانی جۆرجیای بردەوە. سەرۆک دۆناڵد ترەمپ داوا لە برایان کێمپی کۆماری و فەرمانڕەوای جۆرجیای کردووە داوا لە ئەنجومەنی تەشریعی ستانەکە بکات ئەنجامەکانی هەڵبژاردنەکە هەڵوەشێنێتەوە، هەروەها فەرمانێکیش دەربکات بۆ پێداچوونەوە بە واژۆکانی پسوڵەکانی دەنگدان لە ڕێی پۆستەوە. لەگەڵ ئەوەشدا سەرۆک ترەمپ داننان بە شکستی ڕەتدەکاتەوە، لە میانی گردبوونەوەیەک لە ستانی جۆرجیا لە پشووی هەفتەی ڕابردوودا هانی هاوڵاتیانی ستانەکەی دا دەست بە دەنگدان بکەن. دەبێت بچن دەنگ بدەن، زوو دەنگ بدەن، دەبێت لە 14 ی ئەم مانگەوە دەنگ بدەن. ئەوان گزییان کرد و ساختەیان لە هەڵبژاردنی سەرۆکایەتیماندا کرد، بەڵام هێشتا هەر دەیبەینەوە و دەیبەینەوە. ئەو پەیامە تێکەڵە کارەکە بۆ هەندێ لە ڕابەرانی ستانەکە قورس دەکات کە زۆرێکیان کۆمارین وەک برایان کێمپ، یەکێکی دیکە وەزیری دەرەوەی جۆرجیایە براد ڕافنسپێرگەر ئەوەی سەرپەرشتی سیستمی هەڵبژاردنی ستانەکە دەکات. کاری پارتی کۆماری کۆکردنەوەی پارە و بەشداریکردنە لە دەنگدانەکەدا، کاری من وەکو وەزیری دەرەوەی ستانەکە دڵنیابوونە لە ئەنجامدانی هەڵبژاردنی پاک و عادیلانە، ئەوەش کارێکی ئاسانە و بە هزری من ڕاستگۆیی لە ئۆفیسی من گرنگی خۆی دەبێت. ڕافسپێرگەر گوتی، زانیاری هەڵە سەبارەت بە ئەنجامەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی دەبنە مایەی ئاڵۆزکردنی هەوڵەکان لەنێو کۆمارییەکان بۆ زیادبوونی بەشداریکردن لە دەنگدانەکەدا. ئەوە پەشۆکاوی دەخوڵقێنێت و هەروەها پەرتەوازەیی و کارەکە قورستر دەکات، هەر بۆیە کاندیدەکان لەوێن و هەوڵی سەخت دەدەن. لە چەند هەفتەی داهاتوودا هەموو چاوەکان لەسەر ستانی جۆرجیا دەبن، هەروەها لەسەر هەردوو دیموکرات.